یانە پلەنایەبەکانی کوردستان لە هۆڵی یانەی ئەکات لە شاری هەولێر یانەی جیهان میوانداری یانەی دهۆکی کرد. لەو یاریەدا یاریزانان یانەی دهۆک دوای ئەوەی ئاستێکی بەرزیان پێشکەش کرد توانیان بە جیاوازی 28 خاڵ و بە ئەنجامی 71 خاڵ بەرامبەر بە 43 خاڵ یاریەکە ببنەوە. سەبارەت بە یاریەکەش یاریزان یانەی جیهان محەممەد ساڵح بەم شێوەیە باسی لە هۆکاری دۆڕاندنی یانەکەی کرد. مراستی هکار دوان با بهزی یعنی دو دگره تو که صدی سال دستیم بسیار خویی ممتاز کردند داغی تو امش یعنی چون که امسال بسیار کوتنه با خویی ممتاز کردستان همو یازن کامان همو با یازن شباب منالن یعنی تمام یعنی لخوار 20 سال و 21 ساله لگل آو دعم مادی که جوازی بینی نادی دوک نادی میه گلخزوره براسی اول لفته یکم داد توانی من مقامی نادی دوکن زور باشیش بلام لفته دوم فتر کنید که نمان توانی مقامی بهزی خبری نادی دوکن که امش هکارش سرکی و که وایلم کرد که بدورن براسی تو محمد یکم بدای داخل تو محمد و که منافسی یکم دوم سیم کن بلام استا پاش هات ناو خلکه استا توانی بدین ده تا این خود دست شوارم پنج زنیانش بسه منو مدرسه چیکار بسه منو ببینی نه انشالله. با سرپرستی یشتی بالای کردستان لقی هولیر له.